ئەو ئاوەزەنوەیە بۆ یەکەمین جار کەلام خۆم و پێشکەشە بە کاکە سەرتی و شاعومەری و هەموو ئەهلی شاعومەر بەڵام تایبەت و مەخسووس پێشکەشە بە کاکە سەرتی و ئەمەیان عەزیزانش کەڵەزیکۆ هونەر نەوەکانی محمود ڕەوشەنی منی عاشقی تۆم دەبێ لە نێو هەمووان ئەوان ڕۆژی سەدانزار خۆیانم دەکەن قوربان منیش هەرچیت پێ بڵێم لە وەڵام دڵی سندان ڕۆح لە گیانت دەرەکەم کەویتە دەزەوان ڕۆح لە ژینت دەردەکەن کەویتە دەستی ئەوان نازانن وام لێ دەکەی منت کوشتۆ بەغەمان خودایە نەچاتم دەی لە ناز و مەکری کچان بۆیە نایە و دەرکەوێ جارێک بم کاتن سەردان ئەسقل سەرخۆشی کردوم بوومە بەم مەستی مەستان دەستی بگرم لە نێو باغی سنگومەم کۆڵان ئەم کرد لە شێوەی پنجان لێوت شافی دەردوژان لێوت بەفای دەردوژان ئەو هەموو شعرم نووسی وەسفم کردی بە بەندان کەڕیان جۆ پێ نادەی دادگریگنی نەیەکیان وەفا لە زۆر کەس نایە کامل نەبدێ وەفایان وەفا لە کەسێک جوانە بچی لە ڕێگەی مەردان وەفا لە کەسێک جوانە بچی لە ڕێگەی مەردان
الله يكون من المزيادين